لای باسو خواسی بسویگ لصدی لێبڕینی مووچەی مووچەخوران یاریمی کورسان که حکومەت بەبێ گەڕانەوە بۆ پەرلەمان بۆ یاسا بۆ مووچەخوران لە کاتێکا مووچەکانیان پێنادا دەستە با بۆ لێبڕینی 21 لصدی مووچەی مووچەخوران یاریمی کوردستان و لە ئێستادا ئەوێ 21 لصدەکە بکاتە چوارچێوەیەکی یاسایی بەبێ گەڕانەوە بۆ پەرلەمان و چی دیکە مووچەخوران 79 لصدی مووچەکەیان وەربگرن نەک 100 لصدی مووچەکەیان حکومەت 21 لصدی لێبڕینی مووچە بۆ مووچەخوران ناگەڕێنێتەوە ئەمە یەکێکە لەو پرسیارانەی کە ئەکرێ بە بەردەوامی و دیار نییە ئایا چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێ بەڵام ئەگەر سەیری ئەم لێدوانانە بکەیت بە ئاسانی هەست پێیەکەی کە حکومەت شتێک نییە بە نێوی ئەوەی کە نیازی هەبێ جارێکی دیکە 100 لصدی مووچە بدا بە مووچەخۆران ئەگەر قۆناغی ڕابردوو کابینەی هەشتەم پاشەکەوتی کردبێ بە نێوی پاشەکەوت کە پاشەکەوتی زۆرم لەو چارەکە مووچەی دابێ لە کابینەی نۆدا 21 لصدی لێبڕێ بەبێ ئەوەی ئاماژە بەوە بکات کە چۆن مامەڵە لەگەڵ 21 لصدی مووچەی مووچەخۆران ئەکرێ کەیان داتەوە و چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێ چینە وردەکاریەکەی بۆی بزانین چۆن مامەڵە کراوە لەگەڵم پرسەدا حکومەت چۆن مامەڵە لەگەڵ 21 لصدی لێبڕینی مووچەکان لە کاتێکدا مووچەی مانگی چوار هێشتا دیار نیە چ کاتێکە درێت لە نێوان حکومەت یاریمی کوردستانە وەزارەتی دارایی بێدەنگی هەڵبژاردووە و تەبێژی حکومەت بێدەنگی هەڵبژاردووە بەڵام جێگری سەرۆکی لیژنەی دارایی هێڤی دار ئەحمەد کە لە فراکسیۆنی پارتیە وتوێتی هەفتەی داهاتوو حکومەت یاریمی کوردستان لیستی نوێی مووچە ڕاگەیەنێت بەڵام دیار نییە کە ئایا چۆنە بە چی میکانیزمێکە 21 لصدەکەی لێبڕێت یان گۆڕانکاری تیادا ڕوودا ئەچینە لێدوانێکی وتەبێژی حکومەت یاریمی کوردستان هەر لە فراکسیۆنی پارتیە کە وتەبێژی حکومەتە وتوێتی لێبڕینی مووچە بە گوێرەی ئەو پارەیە بێ کە لە بەردەستی حکومەتدایە ڕەنگە لە مانگێکەوە بۆ مانگێکی دیکە زیادە و کەمی هەبێ گەر سەیری ئەم ژمارانە بکەیت وەکو دوکاندارێک لە ڕاستیا من دێتە بەر چاوم کە ئەڵێ بزانم ئەم مانگە قازانجەکەم چەندە و زەرەرەکەم چەندە حکومەتی ژوای لێ هاتووە کە هیچ بەڵێنێک نادا بۆ مووچەخۆران کە بڵێ چۆن مووچەکەیان و چەندە و لە چی کاتێکا مووچە ئەدرێ بە مووچەخۆران یاریمی کوردستان وتەبێژی حکومەت ئەڵێ مانگە و مانگە گۆڕێ با سەیر بکەین بزانی زیادە و کەمی چۆنە و کاتە مووچە دابەشەکرێ ئەڕوێنە لێدوانەکانی دیکە لەسەر ئەم بابەتە کە سەرکۆ ئازاد ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی کوردستانیشا جارێکی دیکە تاکیدی لەوە کردوێتەوە کە وتوێتی وەزارەتی دارایی میکانیزمێکی نوێی پەیڕەو کردووە بۆ دابەشکردنی مووچە بە جۆرێک کە 21 لصدە بڕن بەڵام بە هیچ شێوەیەک مووچە 100 لصد نامێنێت وهروها وتوێتی لە 21 لصدی مووچەی بنەڕەتی بڕێ لە 21 لصدی مووچەی جوگرافیا بڕێ لە 21 لصدی مووچەی دەرماڵە بڕێ جگە لەوە واتە کۆی گشتی ئەو مووچەی کە لە بەردەستایە بۆ هەر بەشێکی وتوێتی 21 لصدەکە بڕێ وتوێتی لێبڕینەکە کە هەمان شێوەی مانگەکانی دیکەیە بەڵام ئەم 21 لصدەی لێ دەردەهێنرێت واتە گۆڕانکاری ڕوودا بێ بزانین مووچەی فەرمانبەر و مووچەخۆر لە هەرێمی کوردستانە بەکوێگات ئەڕوێنی لای باسوخواسی مووچە بۆ وی بزانین لە ساڵی 2020 بە چۆن بە چی میکانیزمێک شێوازی دابەشکردنی مووچە لە کابینەی نوێ بەتایبەتی لە ساڵی 2020 مووچەی تەواو شتێک هەبێ بە نێوی مووچە و مووچەی تەواوی پێبدرێ کانونی یەکەم لەگەڵ مانگی شوباتەوە واتە مانگی یەک و دوو مووچە لە هەرێمی کوردستانە وەکو خۆی دراوە کە حکومەت ئەڵێ نزیک بە 900 ملیارد دیناری مانگانەمان پێویستە بۆ دابەشکردنی مووچەی مانگانە لە هەرێمی کوردستان بەڵام دوو مووچەی دیکە دراوە مووچەی مانگی سێ ئەگەر سەیر بکەین بۆی بزانین چۆن پرۆسەی مووچە لە هەرێمی کوردستانە گۆڕانکاری بەخۆوە بینی بچینە مانگەکانی دیکە بۆی بزانین مووچەی مانگی سێ و هەروەها مووچەی مانگی چوار چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێ کە دیار نییە کە ئەم 21 لصدەی لێبڕێ ئەگەر داتاکەم پیشان بن بۆی بزانین 21 لصدی لێبڕینی مووچەی مووچەخۆران بە چی میکانیزم و بە چی شێوازێکە مووچەی وەکو وتم مانگی یەک ببورن لە لێ ئاماژەم پێکرد بە مانگی کانونی یەکەم واتە مانگی یەک مووچەکە وەکو خۆی دراوە بەڵام ئەبینین مانگی شوبات و هەروەها ئادار بە 21 لصد لێبڕینەوە مووچە دابەشکراوە مانگی نیسانیش دیار نییە بە پێ و لێدوانانی کە حکومەت دێ هێشتا ڕوون نییە کە ئایا چۆن مامەڵە لەگەڵ ئەم بابەتە ئەکرێ لە کاتێکا تەنها یەک مووچە بە تەواوەتی درا بێ لە ساڵی 2020 مانگی یەک بێ ئێستا ئێمە ئەڕۆینە پاییز لە ڕۆژەکانی پاییزدان هێشتا باسوخواستی ئەومانە کە چۆن مامەڵە لەگەڵ مووچەی بەهارا بکرێ و مانگی نیسان بێ بەڵام ئایا ئەگەر سەیری ئەم داتایە بکەین سەیری ئەم خشتەیە بکەین کە بە ئاسانی هەستی پێیەکەن ئەمە چارتێکە و پێمان ئەڵێ کە حکومەت چۆن مامەڵەی لەگەڵ ئەم بابەتە کردووە مانگی یەک هێشتا سەوزە ئەکرێ بڵێن مووچەی تەواو دابەشکرا لە دووە وردە وردە ئیتر مەترسیەکە ڕووبەڕووی بووەتەوە لە مانگی سێ و چواردا مانگی دوو سێ و چواردا وردە وردە لە سەوزەوە ئاراستەکەی گۆڕیەوە بۆ زەرد کە ئەکرێ 21 لصدی لێبڕینی مووچە بووە مانگەکانی پێنج شەش حەوت هەشت و هەروەها نۆش تاوەکو ئێستا بە نادیاری ماوەتەوە واتە ئەگەر حکومەت لە هەفتەی ئایندە وەکو جێگری سەرۆکی لیژنەی دارایی ئاماژەی پێکردو ئەگەر مووچەش بدات مووچەی مانگی چوار بدات بە 21 لصد لێبڕینەوە ئەوە هێشتا مووچەکانی مانگی پێنج شەش حەوت هەشت
نو که من نزیک بینو لکوتا کانی تاکو حساب نادیاری ما تو واتا اگر سیریم داتان بکن پیشوتر کابینی نو متویتی مووچەکانی یک و دو سی سالی رابردو بو یعنی کابینی هشتم بو بلام اگر پنج و شش و هفت شی لدرکین یشتا کابینی نو مووچە هشت و نو قرزار به جگلوا بم داتانی کله بردسا حکومت لنیوان سالکانی 2014 بدواوه لسالی 2015 بدیاری کراوی سی موچه یعن چوار موچه کتای سالی 2015 تاکو استکه لسالی 2020 و منگی نویا حکومت 12 موچه پیوندی دار با کابینه هشتم و هر وقت 2 موچه پیوندی دار با کابینه نویم که اکات 14 موچه تواو ندراو با موچه خوران جگلوه سی موچه دابش کراوی بستو یک لسد لیبرین واتا او بسو یک لسده شی کلیب را با سی مانگی دیاری کراو که تاوکوی سایا جگلو سی و دو موچه با پاشکوت کراوی شماره یکی زور درکت سی و دو موچه لقناق رابردو لسال 2015 تا سال 2019 با پاشکوت کراوی دابش کراو که کلیب لین چارک موچه دراو بفرما بر چوارده موچه لنوان کابینه هشتم با نویم با تاواتی ندراو سی موچهش اگر مانگی چوارشی بیت سر با بسو یک لسد لیبرینو موچه لحریمی کرسان دابش کراو اما باردوخی موچه بوا لا قناق رابردو و با استاش و کتاو که استاد دیار نیا که چی کاتی که و چون معامله لگل موچه خوران لحریمی کلسانه کراو لن بابتا وستین